Avukattan baş bir rani hoş vesi televizyonu komala. Doktor Çalın bu izari ki tiramla hizmetten bu peşkeş kirdini bernami ki tiri diyalog. Azizan, vaziyeti rojalatin avaraz, tabi anha mişe keşa bu. Bala mu iwa esa zor berçawa u jekei basi euro yamaya, awaya ka la İran, duay serhaldani şorşi jinciyana azadi ya başorşi jinana asret, desi pekirt. او بو خو هم له بین اپوزیسیونی دجی کوماری اسلامی و هم له دولت کان منتخش اما بین نوع یک کردانوی دا و تازگی له بلاتان یو کو سوریه ترکیه هر وها عراق برانبر به مسئله کورد هواسی جدی جیراوه و بریک فشار شفشاری زور هنراوه بو همو اولان كرد يعني كلام بشان له كردستان دا جدير بون اما بابتي باسي امرو معنا كالقل بريس كاك احمد اسكندري شروبكاري سياسي و اروها هل صورة سياسي ايدينا برباسو لي كولينوا كاك احمد جان بخير بي بو برنامه زور سباس بو بانكيش نكتان و رايسلاو بو ايو بو بينراني بريس كاك احمد بيش لو بسم سر او موضوعي واسا باسم كركا بابتي او رومانا هروا بو خوشتان تمشي هوالا كانتان كردوا الگوري كي زور جدي لروسيا العرادة كم خوش باسي كي كرد سوارد بو وزي واحدو تبشو طبعا زور اشتياش تان ناديارا بو بينراني ديالوك باسكت تزاني يعني سيرك وقتك تو بيوانديت قل لقال منو بو قرار بو امكو بو نوبكين اما انا رويان ندابو ام دوشت روي دا كزور سير بو وام دوشتا اما خبر ما نبو كشتي وام ممكن الروب دا او وقتك تليفونت ك يجان لا وك بفارسي دالين كلا كلا راسي دا كلمة كفرنسية لإشيلي كي زور قورة دا مسئله روسیه یک شان لیشه لکی سکوله بلان بو ایمه گوره روداوی او تقه کردنه که زرگو زله بولا بینی او دو بالای کاملای لو منطقه اگر او چکوله که جاره باس کم من بجو حالی خوام منی جب که ما بیوکو دیان هزار ورنگ صدان هزار خلچی تر که جوان لو خبره بو زور شکه بوین براستی و من بجو حالي خوم شتيكم من فيسبوك كيشم دانا لوين نسيم ك لنا ورزكاني كوملا لصالي هلا قال نودو يك وقال بقري كورد ورد جاي كان ده سي بي كردوا حتى اخرين جاي ك 2022 لبيني دوبالي حزب كوميونيست ايران وكوملي حزب كوميونيست ايران لهيس كام لمانا تقنكرا وهيس كز بريندار نبو سرايا ويك جوازي كي اجغار زورا بولا لا بیرو بوچونه کانا ولا انا کان زور دور بون لیکتر بلام او روینه دا او یک زور زور جگای دلت جگای ناراحتیه و زور دلت زینا و کودای کی یک گلو جان بخت کردوانه و تو بوی که بریا کر کم ل موشک بارانه کی جمهوری اسلامی جاین ل دز ده هر چونه به بابت یما اونیه من ناس بسر ورده کاری کانی فقد وندالم که ببوچونی من ابی همو پیشمرگه و همو چالاکی که سیاسی بوردی لی معلوم به که هیچ کاتیگ لهیچ هلو مرجه که و ببونه هیچ جاوازی که بیرو باور و یا هلویستیگ نابی چک بکیشه برانبر به حزبی که تر رکخراوی که تر لکردستان و لبناو خوی رکخراوکی خوشی نابی لهیچ چشنه تندو تیجیه که نک چیشان تنانت زلی چیز لکسی اگنه دا چونکو ای دموکراسی چیه توگا قبولی نکی که من دموکراسی بو خوم قبول نکم لرک خواکی خوما چون تو هم ادعا بکم که من اشما رولاتی که و لکوملگاه که ازادی و دموکراسی برقرار کم برحال من روداوی چی زور زور نخوش بو و من براسی خوشحال بوم لو دست پیشخریه کومالی رکراوی حزب کمونیز و هروا حزب دموکراتی کردستان ایران که به یک اول هولیان دا که بشکو بارودو خکه هیور کنوا لو زیاتر دیاره مودامان نیه بام جاره با چین ناو مسئله و
بەڵام ڕووداوەکەی تریش لە ئاستی دنیا ڕووداوێکی سەیرە کاک مەحیە. ئەویش ئەوەیە کە ئێمە پێشتر هەم لە سەردەمی جەنگی ساردا و هەم دواتر کە دنیا بوو بە یەک جەمسەری دوای ڕوخانی دیواری بەرلین بەوە ڕاهات بووین لە دنیا کە مەزنهێزێکەیە کە کنترۆڵی هەموو شتێکی بەدەستەوەیە. ئێستا کتوپڕ لە 3 ساڵی ڕابردوو بەملاوە تەماشاوان کردن نا دنیاوانە. جارێ وەڵن یەک جەمسەریەکە تێکچوو ئەمریکا و ئەمریکا نەما ئەوە مەعلومە، چین ئەوە خەریکە ئەو ئەژدیها خەریکە دێتە پێشەوە چ لە باری ئابووریەوە چ لە باری چەک و سەربازیەوە. بەڵام دوو ڕووداوی سەیر ڕوویدا، ئەو دوو مەزنهێزەی کە هەموو شتێکی دنیایان لەگەڵ یەکتر تاوتوێیە کرد، مەبەستم شوروی و ئەمریکایە، شوروی پێش ڕوخانی دیواری بەرلین. ئێستا بینین لە ئەمریکا سەرکۆمارێکی ئەمریکا کە لە هەڵبژاردنێکە بە پێوەری خۆیان دموکراتیک دۆڕاندوویەتی حەزر نییە لە کۆشکی سپی بێتە دەرەوە و جەماعەتێک چەقۆچێش و تێڵا بەدەست ئەنێرێ بۆ کۆنگرەی ئەمریکا ئەو کارەساتەی خۆلقاند کە بینیمان وەختێککە ترامپ شکستی خوارد و ئێستا ژیری خواردووە بەدەستیەوە. ئەمە پێمان وابوو ئەمە هی وڵاتانی لەگەڵ ڕێزم تەبعاً بۆ هەموو وڵاتانی خۆمان و ئەفریقا و ئەمریکای لاتین و ئاسیا و ئەوانە، بەڵام پێیان وابوو ها ئەمە لە وڵاتێکی دیکتاتۆری نەزانم لە ئەفریقا و لە ئاسیاش دیوار ڕوودا، کەچی نەخێر لە ئەمریکاش دیوار ڕوویداوە. ئێستاش ئەوەی کە دوێنێ ڕوویدا، من ئەمەم لە هیچ شوێنە بیستووە، بەڵام هەموو کەس باسی 24 سەعاتەکە، من حەزەکەم بڵێم ئەو 24 سەعاتەی کە ڕووسیەی لەرزان، یعنی هێنایە لەرزەوە، ئەو 24 سەعاتە شتێک ڕوویدا کە تەسەور ناکرا. پوتینێکە وەک دەڵێن فعالی مایەشایە لە ڕووسیا و هەموو شتێکی بەدەستە و پێمان وابوو هەموو دەسەڵاتەکەش لە بەردەست ئەودایە، وەزعەکە وای لێ هات کە ئەو کابرا یفگەنی پریگۆژین پریگۆژین بڵێ یفگەنی پریگۆژین بەرەو ئەوە چوو کە بچێ مۆسکۆش لە مۆسکۆ بگرێتەنانەت ئەو وێنە بڵاو بووەتەوە هینی ئۆتۆبانەکانی جادە گەورەکانی دەوروبەری مۆسکۆ کە پێشیان پێگرتووە نەچێ، و ئەوە بوو کە ئیتر وەزعەکە ئاوای لێ هات. مەسەلەکە چییە؟ ڕەنگە زۆربەی بینەران بزانن پێویست ناکە شوێن ناو وردەکاریەکانەوە. ئەم هێزی واگنێرە کە دروست کراوە جەماعەتێکی بە تەواوی مانا بە کرێگیراون و بەشێکیان زیندانی و قاتڵن لە زیندانەکانی ڕووسیە هێناونیانەتە دەرەوە و تویانە لە باتی ئەوەی لە زیندانە بمێنەوە وەرە شەڕکەن لەگەڵ ئێمە، بەڵام شەڕەکە ممکنە بیشکوژێن، ئەمە ئیتر لە زیندان نامێن، بردنیان بۆ ئەفریقا، لە لیبی، لە سووریا، لە چەندین وڵاتی تر، و لەم دواییەش لە ئوکراینا کەڵکیان لێ وەرگرتن. بەڵام ئەو کابرایی کە هێزێک بوو بۆ پوتین و بوو بە باعیسەوەی کە پوتین هێز و نفوذی زۆرتر بێ، دوێنێ وای لێ هات کە لەوانە بوو پوتین کێشێتە خوارەوە بۆ یەکەم جار لە 23 ساڵی ڕابردووە ئێمە دوێنێ پوتینێکمان بینی هاتە بەر تەلەڤیزیۆن کە ئاشکرا دیار بوو کە لاوازە، ئاشکرا دیار بوو ڕەنگی جۆرێکی تر بوو، ئاشکرا دیار بوو ئەو شێوە قسەکردنەی جارانی نەما بوو کە بە دڵنیاییەوە قسەی ئەم شت و ئەو شتیە کرد، و پێی وتن ناوی نەبەردەڵبەتە، نە پوتین ناوی یفگەنی پریگۆژینی هێنا، نە ئەویش ناوی پوتینی هێنا لە قسەکانیە، بەڵام هەردوو لا مەعلوم و مەبەستیان کێیە. ئەما ئیتر لە ئاخرین ساتەکاندا وا دیار وا ئەڵێن هێشتا ئەوە ناڕوونیەکە لەویایە، ئەلێن ئەو لوکاشێنکۆ دیکتاتۆرەکەی بێلاڕوس پەیوەندی گرتووە لەگەڵ پریگۆژین و ڕازی کردووە کە بە بۆێرە ماڵی خۆتە و فەرموو لێرە بە هێزەکەشی بەشێکی ئەچێتە ناو ئەرتەشی ڕووسیەوە، بەشێکیشیان ئیتر زانچیان لێ بەسەردێ. هەرچۆنێ بێ ئەمە کۆتایی سەردەمێکە کە ئەم هێزی واگنێرە هەم تۆ قێنەر بوو هەم بۆ هەر کوێ بچوایە یانزانی کە ئیترەوە شەڕەکە ئەتوانێ بەلایەکا بخات، و هەم لە ئوکراینیشا سەر ڕاوەیە کە کوشتەی زۆریاندا زۆریان کۆمەک کرد بە ئەرتەشی ڕووسیە. ئێستا کە ئەم وەزعە پێشهاتووە، ئەرتەشی ڕووسیە و سەربازەکانی ڕووسیە بارودۆخیان زۆر لەوە خراپترە کە پێش دوێنێ هەبوو، بۆ ئەوە هەتا دوێنێ ئەگەر ئومێدێکیان بوو کە ئەوە ئەرتەشەکەی خۆمان هەیە و واگنێریش هەیە، ئێستا وای لێهاتووە کە کابرا سەربازەکە خەریکە بەرەو پێشەچێ
لجبهيك على أوكراين نازل إلى بشتريو تقيلي كان يان تقيلي ناكن نازل أجر قراوات وأنا بشتو فادقانك إخويا ناتواني أما يوزع زور زور آلو زكا ببوچوني من أجر كرتي بكموان بشا ببوچوني من أما بقازان جي بزرري إيران بو بزرري تركيا بو هربويش دو سرقوزي سرقوماري كزور ببلا تليفوني أنكر لبوتين يكان أردوغان بو يكان رئيسي بو سرقوماري إيران ووتيان قربان أجر إما بشتواني تان ليكين وانا بويا بارودوخي نيونتوي زور زور آلوستر لويكا جاران إما لمجوا بينو معنا لاني كم لجنگی سرد و لجشار دومی جهانی بمداوا بله البته ام بابت براسی جگه و هی کمی زیاد رقصی لیب کن بلام چون که هم رو داو که تازه و نای زنین چی لیب دید او کرده بینین با اوی که به نوع اگر اما گرانکاری به سراحت لکاتی که تراب توانین قصی لسر بکن بلام که احمد اکری اما شرطان دازه ربطی به موزیتی هستی دنیا او به او گران کاریانه و ایمدوی شورشی جینا بینی آیا ایستیش شورشی جینا دیسان هر رشه لسر کماری اسلامی او هر رشه و دیار خلکی تریش هستیان پی کردوا یعنی هر رشه که و دیار هر لسر کماری اسلامی نیا شعرکانی او هزانه و آتونه تسر شقام او جوانانه او درشمانه و ایدن او جنانه لکمالگای کالیا لناوچه که گنجان جنان همیشه لهم ولات کنن تو اون بلم بجورت زور زختیان لسر و نه تو اونی پشکوتی بخوان ببینن اما نه آنیش رشل لسر خویان ببینن وضعیتی استی شورشی جنان زور با کرتی بابتی نسر پسیار کنیش لاتون ببین زنی من زور تو اونی مقایسه بکن اویک شورشی جنان لیران پیکی هنر کل شرکی خومن ول سقز و دستی پیکر توانین حالی سنگینین لگل حجومی روسیه با سر اوکراین که پوتین هزکی نرد با سر اوکراین پیوا بودوی سی روش شوار روش کیوی پایتخت اگریتو تاو بویتر همو اوکراین اگر نیشتوانی هموی لانی کم پایتختو بشه کیزونی اخاتو سر روسیه و کارکن جبجه کهوکو لکریمه کردی لمسلی شورشی جینایشا لسی چوار روش و هفته اولا زور لده صلات داران لإيران لدريش وخلچه كي زور پيانو ابو آها اميش سر هلدانه كا وق اوانه كا صالكاني پيشو پيشاتوه و اميشه تيه پره و تيه پره به والا معلوم بوانيه و اما من زور جاروتوه توهيتر ميجوي إيران يعني كومار اسلام إيران دابه شكره با پيش كجراني جينا و پاش كجراني جينا استا کردانه وکانی گیشتو تا اوی سر رای اوی که خوپیشاندان زاهدان و بلوچستانی لیه درچه و کردستانی شی لیه درچه که لکردستان لملاو لولا همیشه شتیه کار هیا بلان ببونه نویجی جمعه و ببونه امام جمعه و لزاهدان لبه همو جمعه شتیه قومه اوی لیه درچه ابینین که خوپیشاندان و بو نوعه نارضایتی در برلینه لیران البت کمی کدوتا و یعنی لیران نما ولی دروی او دو بشه کردستان و بلوچستان بلام نارضایتی کان یزگار زور بوا و کسی که وکو حجاریان سعید حجاریان که تئوریسیانی اصلاح طلبان و وقتی خوی ده صلاتی خاتمی اوانه بوا حجابی اجباری لراستی ده خلق پاشکشان کردوه جنانی ایران پاشکشان کردوه با رژیم یعنی نه انتوانی و جب جب کن جا ایمه لبارو دوخه کن که ایران و اوانه که لجوری بیر کردنوان لپشتوه بخامنیه یان را گن خامنیش دیاره هشتا اوانده لسرهوش ماوه و تی اگا که ادامه اموزعه بارو دوخه کن برو خراپه با اوی که مرگ بر امریکا و نازانم غرب خراب و عربستان فاسده و چو فاسده و چو فاسده امانا وزکان برو خرابتر دروه چون برو خرابتر دروه اوی که کلی نظامکان که بتا مترسی و چی بکن بو اوه و چی آموشگاری پیدن چین جاره اوی که توانیان موشک بدن و فروکالا اویل ایران پیدلن پهپاد درون من پیام فروکاله پی مایه با کردی نزیکتره فروکاله بدن با اوکراین که معلومش بوده تأثیری زوره
و ام جار داویان با اول با اوکراین درا باشك است داویان داویان با ایدن بر روسیه و او کومکانه که بر روسیه یکن او بجای خوی بلام چین آموزگاری کردن کتی ایو اگر اتانوه نجات تان به بموز او باشترین کاروه که لگل عربستان هشتان بیتوا عربستان ناوندی دسالاتی آبوری و سیاسیه که بنوعک بولاتانی عربی تر لکن داو بویا اوان دست پیش خریان کرد و ایرانیش رازی بو او تابینی من سفارتکان کرانه و وزیری دروی ایران چوبو عربستانی عربستان هاو بو دروی و سیرکشتان بینی اوی که وقت وزیر خارجی عربستان هاو بو تاران وایان دانابو فیلی لیب کن آلای عربستان لجگه که دابنین که وینه که قاسمی سلیمانی لپشتیو بیو وزیری خارجی عربستان لیو بیو بفیلکه انزانی و ولکه ان بجهشتو و تیانی من لجگه واق سناکین من دلنیام خبرم نیه بلان دلنیام و تیانه یا پریس کنفرانس نگرین روی نوهر وار کسی لولاتی خوی بگره یا ده بگورن جورکه بگورن که جورکه ان گوری تصوری بکن اما پارک بوایا پیرارک بوایا ولی رادویه که لروزنامه که بیان و تایشتی که وایا ده کشتی و هر نامه ممکن نوشتی و با چی ممکن بوشتی و با سوکایتی که وا ایران قبولی کن چون لبا سوکایتی زیادر نبه که تو هاتوی بولاتکی من تو دیاری که لچه بولاتک لچه جوری کنفرانسی چاپمانی که بگرین کنفرانسی روزنامه‌وانی بگرین ولی چوینه اگ ببه چوینه اگ نبه با قبولی کرد ایران لبرو و لبرو دوخی که زور خراب دایه لبرو چین یکان هندشتیان پیوتون که اگر اوانه نکن لما وضعیشتان برو خراب تر روا بوی قبولیان کرد جا لگل عربستان قبولیان کرد او تا امیر عبداللهیان وزیری درو دستی کرد به سفر یک بولاتانی تری کندویش یک لدوا یک لیان نزیک بیتوا هو کارکی او یکا اما لگل چند شتا برو رون یکی او چین وگ عرضم کردی پیوتون ام هیوری بکنه اون وضع برجواندی چینی جکویتا مترسیوا چون برجواندی یکی اجگار زوری هیا لولاتانی کنده و لولاتانی عربیه و حزناکه تندو تیجی یک بیو لیره ده و یک دو بقازان جی خود ایرانه سه لناو ایران یکانه اوانی که زور تند روون کسی پیو تون و تویتی آخر ام دجمنایتی اوی کن لگل عربستان او تا بو با هوی اوی که اسرائیل لهمو یان نزیگ بود توا استا اسرائیل پیوندی اکی زور نزیگی پیه کردو لگل همو یان و قرار وای دو مانگ موداد راو با عربستان لوانه لگل عربستان او پیوندی دیپلوماتیکه که لگل ولاتانی تری عربی هیانه بر دستی پی بکن معلوم نیه رنگ دان نابه با سفری حج و ججن قربان و امانه که تیکلی او نبه چون سالی جاره که ججن قربان او اوج للایق لو لای شوا دبینین که دنگوی نزیگ بونوی مصر و اوانه شیه لیران همو امانه بلایی که و دابنین نزانی ببوچونی من امانه بشه که زوری کارتی کردنی شورشی جیناب و او سر حال دانه کمالاتی بو که پیگا سرچکانی کمالی اسلامی ایرانی لرزن و ناچاری کرد بولاب رو بله که احمد موضوع که عربستان هر لو سطحانی که بیوید نیوانی عربستان و ایران آسایی بیتوانه یا اوی واچین هولا دا بلکو عربستان لوج زیاتر اتوانین بلین العنا بشه که زور لمیدیای اپوزیسیونی راستی ایران عربستان خریک خوراک کی و خریک تأمیناتی مالکی جبجه که و تا اندازه خریک یا امریکا تا سر هرشه با سر ایران یا اوی که بنوع ایوه او شورشی جینا که اتوانی تأثیراتی که منطقی ببید و ایشی بید اگر بردوان بید او کسب کاتو لسشانی خوی لای باتو و نکر عربستانی سعودی بلکو ولاتانی کندایش اللي هوليوان اما شو نبين تزاني اما سلي عربستان وانك عربستاني جنا ولاتاني تيجي تنانا دي اسرائيليش وتنانا امريكاش خوي طبعا همو امانا هولي كي زوري عندا كوميكي اوپوزيسيوني راسي ايراني بكن ويارمتيان بدن بو اوي كبتوان ايراني بي زعيف كن بلام ابي اكشمان لبير بيه ابيج اوي كا یارمتی دانی عربستان بم کانالی تلویزیونی بو سایتو بم ریک خراو بو ریک خراو یا اولاتانی تریش
لبر او نبو لا انجري او بون كشورشي خلطي يران سر كبو شورشي جينا بسر كوتن بغا يا تنانت بيش شورشي جيناش وايدي بيت ك بتوانن يعني الو غورغ ليرانا بيك بين ابن قازان جي خلق مساله كونيه مساله كاويه كما ازموني صالاي رابردو ديا ديا كل رابردو نشاني داوكا كوميكي امولاتانا بولاتي كيتر بو گورانی رژیم یا بو لواسکدنی رژیم لبرجواندی خویانا اوان مبستیان بو ایران بخنه جر فشاری کهو ناچاری کن به هند یکشد و کردیشیان توانیان مثلا کانال ایران انترنشنال که براسی بلنگوی که یزگار به هیز بو لندن و توانیان به نوع کزید کن نه توانی طبعا دایخن در دنیای انترنتی و جوری چی تره بلان به نوع کزیان کرد وام كز كردنا بعشكرات ديارة وأواني تريش هروا بويا مثلا كأو بوكا أما إما وندف شارد بويانين حتى بتواني باشكشت بيبكين ريك أو شتبوكا إيران برانبر بعراق كردي لقل شورشي صالي لكلا الجزائر رويدا بلا إيران بشتواني كر لشورشي كرد لصالي 1974 كفيماني يانزي أزار تيكشو حتى صالي حفتا وفن صالي دواتري كوميكي كرت كوميكي إزغار زوري شكر بلام لكاتي كي دياري كرا وصدام سين كفشاري بوهات كتي ورن أشتب كين تسليم إجبو صدام سين تسليم إشاي إيران بو وأشتيان كردو آكاما كمان بيني إستايش إيمال باردوخي كي ديارة باردوخي ميجو يكزور غراوة دقاو دق خو أوانية بلام إستايش توانيان بم نوع یارمتی دانه پاشکشب کن با کماری اسلامی ایران و براسیش پاشکشی کرد بلا ما خب پاشکشی که خوهر بسر کماری اسلامی ایران نیه وی و ابین درید او هولانا و اوان دان تاندازه یکیش دوبرکی یا کلین یا خسن و شورشی جیناو وی و براسی اپوزیسیونی راس کردی اتوانی بلین تأثیری که زورشی حتی لسر یک گرتویی خلقی کرد که یکم جار لو شورشا درکوتو و زوریش هین بو یعنی وهابو که دنگی که برینی بو حزب سیاسی بو پلاتفورمیان بو ولو بابتو و زور یک گرتو بون اویشی تا اندازه کلینی تیخس اما بس مویه که او کارکی اونی که اوان او فشاریش ده سر خوان احساس کرد بوی او کاریان کرد ده زانی امانا بشه چی وشیارانه و آگاهانه کراوه اوی که کلین بخیطنا و اپوزیسیونی رانه و بشه چی وک پیدالن امانا تأثیراتی لاوکیه یعنی تو بو اچی بو کاریه اونی هر درمانه کشتی کدن دلن ام درمانه که خوی مثلا بو ناراحتی ناوسکت بو زخمی معده خوی لوانه ام درمانه تأثیرات کیتری شی بیه فلان و فلان و آنها امش اتوانین آوا چاوی لیب کن که اوان مبستی سرکیان او بو که کمک کن به ایران بو او ایران لو لوازیه بیت دروه طبعا وقتی که کانالک دا آخن وقتی که اپوزیسیون یک کمکی چی زوریان که پی کردو کمک که نالم رای اگرن کم یکنوه اما تاثیر دادنه بلام او لره دا مسئله چی تره هیا اوی که اگره تو سر مسئله کردستان اویش اوی که لاین اگل اپوزیسیونی ایرانا که زور تون دش به کماری اسلامی ایران بون زور تون دش به مافی گلی کردیش بون گلی کردیان قبول نبو آزادی خوازی گلی کردیان قبول نبو قبولیان نبو اصلا که شورشی جینا لکردستان و سری هل داو دلن جا چه بو جیناش کسیگ بو جنی چی گنجی کرد بو جاولو صدان جنی گنج لیرانشتی اوا بو و استاو ایمه گرتو مانه به دست مانه و اوان تمشایان کرد که ام شورشی جینا اعتباری که تازه تری بخشی با کردستان و کردستان پیگه که تایبتی تری پیدا کرد نه هم لناو ایران هم لناو چکده و هم بلک هک احمد و دیاره لگل ایم انما و بلک احمد هاتی تو بلک فرم بلک ببوره تلیفونی که تلیفونی بلک فرم دوالی برده مشکلی
شلون فهم؟ اما بيستيان تشيب كان تماشيان كرد اما سرناغري بويا اللي ناو هي ذا كردية كان بدواي او كسانة دا كرانكا تماميتي ارزي ايرانيان قبول بي كرد بملت نزانن زماني كردي بزماني كي جاواز نزان وكو لهجه شاوي ليبكن استانه كان لإيران باسي استانه كان كان نك باسي كردستان كان وكو قلي كرد لإيران بوني هيا وبدواي كسك اگران بدواي روالتك اگران بدواي ركراوي شي سياسي اگران كبتواني امان بو جبجبكا ببي او ليقدانواني شي كجماعتي كي بسبوريان دهنا بيتا بيتا لسر تلفزيون كان يعني وعدي كان ذاك ام وعده معناه وبك خريكه الروخيه اها حفتي عندكم الاسلاميه ران الروخيه بويا چون خميني سواري فروكي اقبو جماعتي كي لقل خوي هنا و وزيري دانا و سرق وزيري دانا و چي دانا استاج اوا فروكي اماده كين كوري شابي و جماعتي بينا و لقل خو مانا اگر سلطنتي بو نخوز وزير دابنين سلطنتين بو سرق ومار دابنين و چي دابنين و چي دابنين او تصورا وايلي كذبون كبفلا فرمو كبفلا دبو اوان جوابي بدنا و ببورة جابوا بفلا جواب بدنوا بوز أكا أجر أدود بابا آخر باسي مسألة كرد ناكن أمانة فلان ينخبون ينا أمان فلا ما كان جرين ترين شد روخاني كوماري إسلامي إيرانا با أو بروخينين جاء جين سر أمانة كبابوتشوني من أو هلايا بلى البت أمان نا أنا إذا بتعرف يعني هو بذا مهر بأوتوبوسي كشرافيون بلى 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 بله كاك احمد كابين السر كردستان اما اذانين كا اوزي توالي كردستان هاتا بيشه ودواي شورشي جينا تان دازي ولاتانيشي راس لكان وبنوع اوانيش هوليان داو تان دازي تأثيراتي كي زور زور اريني دا بالنسر اميكا احساسي خطري كا يانكر كمي بكنوا بو نمونا الان ما يبينين ك دولت ايران بهاوكاري لغل حكومه العراق ايبرك لو بوزيشني هالصراوي ايراني ك لكردستان العراق نشجن اما انا نابل لو منطقه منو شارخ صوت السريانو بالاخره بنوعك او شارع لسر خوي كم كاتوا للايك تير شو بينين تركيش هير شكاني بو اثر وجواز يا تركردوا و حكومتي بشار الأسد كتازي شرواردي أو مجلسي عربي يا تيبالن كوبوني ولا تاني عربي بو ديسان تشاو بوشي كالو هيرشاني ودولتي تركيا بوسر روجاوايكا وهيرشكانيش كمنين لسان روجي رابر دو أسندان لسر كدكاني روجاوا بدرون وب بشوهاي جور وجور يعني بخت كدو ودولتي تركيا أو هيرشاني باسو قرتوا أم وزيته شو نبين آخر اگر بگرم او با اولی قسکا که اولی دانشنده من قسکان من اوشتی که روی دا بداخه و لبرگای کمالی زحمت کشان و کمالی شورجر دبو ریبرانی او رکخراوی بزنن که بارو دوخی روشلاتی نوراست و کردستان اونده هستیاره کلم بارو دوخه هستیاره دا دبی با زور باوردی همو هلسو کوتیک هلسا نینن پیش او دسکن با کاریک هر نوع کاریک بیه لبر او ایما استاد دورین لوی که پیشتر بوا با ریزی بکم ایو اماجه چی باشتن دا با دورو برکی کچیه تمشاکا لعراق خریکن ورده ورده دا صلاتی حکومتی عراق پتو دکن و اما همو کس زانه که نفوذ ايران لعراق كم كردوا زور كم نبوه طبعا لانجران يعني هيزا كان اواني كبهيزن لبهشت ماونته بلام زور كم كردوا وردور ده يعني عراقيه ناشوناليست كان وعراقي كان كخوان بولاتي كبه ولاتي خوان زانن وردور ده اوانه بهيشترن كبابا اما عراقي كي يغرتوي بتو معنوي لگال همود راوسه کن معنا به ایران شو به ترکیه و آنیتی شو او یک دو عراق هر لم روانگوه فشاره چیزوری هنسل حکومتی هرمی کردستان
لنوروز بملاوة همو هنار دكدني كي نوتي لكردستان وراغرتوا يعني استر ريك سيمانغا امرو ريك سيمانغا بيسوبينجي ماش ماني مارس هنار دكدني نوتي ان راغرتوا وتشيان كردوا الين هر نوتي كلا كردستان واشيت دروا بولو لاني كلا تركيا ودروا كزاران دچو سر خزيني حكومتي هرمي كردستان استاد بيفشت سر حسابك كأو حسابا تشاوديريا كي لبغاوي او ان تشاوديريا كان وببي تشاوديري بو حسابا بودجي حكومتي هرمي كردستان دياريا كان اما دو سي جمهوري اسلامي هيزي هياتي كي ناردو بو بغا الكوبونوان كردو لقل سراني امنيتي ابي والنيونري نيونري اسايشري هرميش لبي بجداري كردو حكومتي هرمي كردستان سبارت بوي كتشيب كان لغال اوبوزيسيوني كرد لباشوري كردستان دواي اواج هر هيئتي كي ترچونة تو امجاربو هوليرو بو سليماني اواج للايك تركيا وكو اواج باستان كر هيز لوي كدز درجيكاني ادامه دا بدرون خريكي كشتني خلقا لباشوري كردستاني شو لشوينكاني تريش بلام او تاوانا قوري كردي هفتي رابردو دو خانمی که براسی یعنی ریبرایتی که او توی سیاسی هن نبو کاری یعنی ریبرایتی که اداری او خوصری دموکراتیکه که یعنی کرد و رنگ زوربه بینران نزانن من که ناوکم بیست نوی خاتو شویش زانیم هستم کرد که امه به خزمایتی که لگل که عمر شیخ موس هوری برزم هیا تلیفونم لیا کرد که عمر بوتی بله کسی آموزای منه زور زیرک بوده و زور بداخه و که ترک کان تحملی آن نکردوه، اوشی آن تحمل نکردوه. یعنی ترکیه شلم کردم ناپاریزم، لامو جگه کان خریکی ام کشتو کشتاره. اعدام لیران بر دوامه. هی منی مستفایان لحال که اعدام کرد که 10 سال پیش است، پی ما 11 سال پیش است جیرابو و تنانت حکم کشی گرابو حکم کشی و نمابو. یعنی همو امانه او سوریش بجی خو سوریش استا رازینه به ووی که هیڅ اوکاری په لګل روجاوا و اوانش خریچی اخوان وګی و جامعه تن پک سوریه ګراو دنیای عرب او یچتی عرب اتحاد العربی او ګراو نو اوانه و قبول یان کدو ته همو امانه کبلا یکو دابنی معنی چی معنی او یما لو دو جمسریه جاران که لاولی شو عرضم کردی، او گر راو نما و ورده ورده هیز ناوچه یکان بده سلات گیشتون. ترکیه بشی خوی هیا، عربستان بشی خوی هیا، تناند مصریش، سر رای همو کشه ایچی آبوری که هیتی، اوش داوای بشکا، و البته امارات بشی خوی هیا، ایرانیش که بوا به پیگه اگ بو اسلامی شیعی تندروی شلم چورم نا پاریزم لروجالاتی ناورانسا، اویش داوای بشی خویا که واتا سیاستی نو دولتی سیاستی او سیاستی که جاران اما امانو دیال روسیو بشکو کومکی الى شوروی و کومکی به یال امریکا و استا ابینین نا اوی که لکردستان تأثیر دادنه لعربستانی شوده لانکارای شوده لطارانی شوده لدمشقی شوده بویا وز اکا زور زور آلوز بوا و جیریه کی زورتری دوی لیکدانه و یکی قلتری دوی و بداخوه یعنی جاری که تریش اثبات بو که هیزکانی روژالاتی ناوراز بطایبت ایران و ترکیه و سوریه عراق هشتا بو اندازنیه اما نواین همیشه اگر بزن توزشتی که هستیار هیا برانبر من مسئله کرد که ابنوه و انواعی پلان دا رجل دش به مسئله کرد لم ناوه دا اجازه بده اماجه به وزنی حریم کردستانیش بکم که حریم کردستان به دلیل یوی او در آمده گوره نماوه لشوین اک بینیم علیه 2.2 میلیارد دلار ضرری پیگیشتوه لم سیمان یعنی در آمده که کم بوته و لم فروشی او نوته که دبو یک راز بیتن او خزانی حکومتی حریم کردستانوه اوانیش گوشاری که اجگار زوریان لسره و زور زور بداخوه او ناتباییش که هیه لناو حکومتی هرمی کردستانه لبینی پارتی ویچیتی اما زیانکانی با نکهر با باشوری کردستانه گا که دیسان بداخوا و بوا با
هۆکاری تەقویەتبوونی بۆچوونێکی تندڕەوی ئیسلامی سیاسی لە باشووری کوردستان، بەڵکو بووە بە جێگای تەڕاتێنی هێزی کۆنەپەرستی دەوروبەریش. بڵێ کاک ئەحمەد، دیارە کاتمان زۆر نەماوە. لە کۆتایی ئەم پێم خۆشە بزانم کۆماری ئیسلامی ئەگەر هەراوە بگەڕینەوە بۆ ساڵی پێش لە شۆڕشی ژینە، تقریبا ئەوە خەریکە بەرەو ساڵە چێت لە هەموو شارەکان نوێژی جمعی بەڕێوە برد، بەدەیان خەڵکی کۆ کردەوەی. سێمە هیچ غەیرەز لە بلوچستان نوێ هیچ نوێژی جمعەیەک نابینین، بڵاو بێتەوە نازانم لەوێ ئەو کەسەی وا ئیمامی نوێژی جمعە بوو بێ خوتبە بدات و قسە بکات و خەڵک بە خەت بکات. ئەوە وەزیەتەکەی لەو بابەتەوە وایە. وەزیەتی ئابوووریەکەی هەروەک زانین هەر زۆر خراپە. ئێستا بە زۆر شت لەوەی وا لە بەرجامیش بڕیادراوە زۆر ڕازیە بەو دەخاڵەتەی وا لە تەریقی عەمانەوە کراوە و ئێستا خەریکن نێوانی ئەمریکا و ئێرانتاندا جێی خەریکن پەیوەندیان لەگەڵا بەرقەرارەکەن. ولایەکی تریشۆ لە یەمەن دەستی کۆتا بووە، خۆ یەمەن نابینین کە ئەوە حوسییەکان هیچ دەنگۆیەکیان نییە، ئەو نیە لەگە عەرەبستان سازاون و ئێستا سەفارەتخانەیان بردووە. لە عێراق هەر بۆ خۆشان ئاماژەتان پێکە هیچ دەوڵەتێکی هیچ هێزێکی شیعی وەکو جاران نەخەڵ کە توانێت بێرتە سەر شەقام ناتوانێت بڕیار بدا. ئەوە تەقریبا خەریکە تاندازێ ئەو سەقامگیریەی بۆ خۆی پیا کردووە. لە سووریە ئەوە هەروەتر هێزەکانی هیچ کە نەماوە ئیسرائیل زۆر زار لە پێگەکانی داوە. ئەمە وەزیەتەکە بەو شێوەیە و بەڵام هەرگاوایە ئەم وەزیەتە لەگەڵ شۆڕشی ژیناش کە لە عێراقدایە چۆن نەبینە، نایە بەرەو کوێیە چێت؟ دەزانی ئێران مشکلێکی ئەوەیە کە پێش ئەوەی شۆڕشی ژینا ڕوو بدات بە دوو مانگ پێش ئەوە کۆبنەوەیەک بوو لە عومان. عومان ئەم ساڵانەی دوایی بووە بە پەیوەندێک لە نێوان ئێران و ئەمریکا. کۆبنەوەیەک لە عومان کرا، نوێنەری ئەمریکا چوو بووە لەبەرەوە ئەمان بەلایەنەوە حرام بوو لەگەڵ نوێنەری ئەمریکا دابنیشن لە ئەمریکایەکان لە ژوورێکی تر بوو، نەمان لە ژوورێکی تر عمانیەکان پەیامیانە هێنا و ئەیان برد لە نێوانیانە. نوێنەرێکی یەکێتی ئوروپای چوو کە ئێرانیەکان لەگەڵ ئەو دادەنیشتن. ئەو پێشنیارانەی کە یەکێتی ئوروپا و ئەمریکا لەگەڵ خۆیان بردبوویان بۆ عمان پێشنیارایەک بوو کە بە قازانجی ئێران بوو. بەڕاستی قازانجی ئێرانی تێدا بوو و غەربیش لەملاوە ڕۆژاواش بە شتێکە گەیشت و ئێرانیان ئەوەستان لەوەی کە بەرەو پیتاندنی زۆرتری یورانیۆم بچێت. بەڵام کە شۆڕشی ژینا هاتە پێش وەکە ئەو تەقینەوە لە ئێران ڕوویدا، ئەمجار ڕۆژاوایش و ئەمریکاوتیان ئەها کەوابێ ئێران ئەو قودرەتەی نییە کە ئێمە پێمان وابوو لە ناو خۆیان دەسەڵاتەکەی خۆیە، ئەی باشە بۆ ئیمتیازی پێ بدەین. ئێران چەندین جار دوایە گەڕاوە وکتی بابە قبوڵمە، ئەوەی کە ئەوە نەبووە ڕۆژە هاتن لە عومان لە مەسقەت لە پایتەختی عومان لەوێ هاتن پێشنیارتان کرد قبوڵمانە بابگەڕێنەوە سەر ئەوە. ئەمجار ئەمریکایەکان و ئوروپایەکان وتیان نەخ جایسە ئێمە ئەومان قبوڵ نییە. و ئێستا ئەم پاشەکشە کە کردوویەتی لەبەر ئەوەیە وەکو پێشتریش عزم کردن لەبەر ئەوە وەزی ئابووری خراپە کەوتەتە ئیمتیازدان بە ئەمریکا. بینیمان کە چەندین بارمتیان ئازاد کرد بەبێ ئەوە بەرامبەرەکەی هیچ کەس ئازاد کرابێت، جگە لەو ئەسەدوڵا ئەسەدیە نەوێ کە لە هولەند بوو ئەو تێرۆریستەکە بەنای دیپلۆمات ناردبوویان، جگە لەوە کەسی ترا، بەڵام کەسیان ئازاد کردووە. لە بەرامبەریشا بە خشکەیی ئەمریکا ئیجازەی دا 3 ملیارد دۆلار پوڵی ئێران کە لە عێراق بوو و حکوومەتی عێراق نەیتوانی بیداتەوە بە ئێران، ئیجازەیان دا ئەو 3 ملیارد دۆلارە بە ئێران بدرێتەوە. ئێستاش گفتوگۆ هەیە بۆ ئەوە 7 ملیاردی ئێران کە لە کورەی باشوور هەیە، کورەی جنوبی، لەوێ بدرێتەوە بە ئێران. بەڵام حتا ئەگەر ئەوەیش بکەن ڕاستەوخۆ پوڵەکە نادەن بە ئێران، بەڵکو ئەیخەنە حسابێکەوە لەژێر چاودێری نەتەوەی گرتوەکانە، ئەڵێن لەو 7 ملیاردە و لەو 3 ملیاردە کەڵکی لێوەر بگرن بۆ دەرمان و خۆراک و ئەو شتانەی کە بۆ خەڵک پێویستە بێننەوە. هەموو ئەمانە ئەوە دەگەیەنێ کە تۆ لەگەڵ ئێرانێکی لاواز بەرەو ڕووی، بەڵام بەداخەوە ڕۆژئاوایش لەبەر ئەوەی کە بارودۆخی دنیا شڵەژاوە بە تایبەت دوای مەسەلەی ئوکراین، ئەبینین کە فەرانسا قبوڵی کرد کۆبوونەوەیە کە هەموو ساڵی سازمانی مجاهیدین ئەیکرد لە پاریس، ئەمساڵ وتیان وڵای پێمان باش نییە ئەو کۆبوونەوەتان بگرن، چونکو لەباری ژێئۆستراتیژیکەوە
ئێمە ناتوانین یعنی نیگەرانیمان هەیە و ناتوانین هێمنایەتەکەی بپارێزین. معلوم نییە ژێو استراتیژیک چی داوە بەسەر کۆبوونەوەیەکە لە شاری پاریس. ئەوە لایە. لای دووەمەوە کە هجوومیان کردە سەر بنکەکانیان لە ئالبانی و بینیمان کە چی بەسەر هات و تەنانەت نەفرێکیشی کوژرا. ئەمانە هەمووی نیشانەی ئەوەیە کە ڕۆژئاواش نیگەرانە لەوەی کە ئێران بەرەو پیتاندنی یۆرانیۆمی زۆرتر بچێ بەرەو ئەوە بچێ کە بۆمبی ئەتۆم دروست بکە بۆ ئەوە ئەو کارە نەکە بۆ ئەوە بەرژەوەندی ڕۆژئاوا نەکەوێتە مەترسیەوە هێندێ ئیمتیازیان داوە بەڵام بە بۆچوونی من ئیمتیازەکانی ئێران زۆرترە کە داویانە بە ڕۆژئاوا و ئەگەر دێتە سەرەوەی کە ئایا ئەم ڕەوتی ڕووداوەکان لە ئێران چۆنە چێتە پێشەوە ئەو وردەوردە نزیکە بینەوە لە ساڵیادی کوژران و گیانبەختکردنی ژینە ئایا ئەم وەزعی کە ئێستا هەیە ئەبێتە هۆی ئەوەی کە سەرهەڵدانەکان دووبارە سەرهەڵبدەنەوە ئایا ئەمە ئەتوانێ بەرەو ئەوە بڕواکە ڕژیم لاوازتر بکە یەک شت مەعلومە شۆڕشی ژینە جگە لە هەموو ئەو شتانەی کە من باسم کرد هەیەتی ئەوەیە کە لەناو خودی حکوومەتی ئێرانیشدا بووە بەهۆی لاوازی و چەند باڵی چەندین باڵ ئەوانەی کە پشتیوانی گەرم و گوڕی کۆماری ئیسلامی ئەوانە بوون ئێستا باز لەواکەن کە بەسەر کۆماری ئیسلامی ئێرانە باز بدەین ژنێکی لێهاتووی وەکو خاتو بەهارەی هیدایەت لە زیندانی ئێوینەوە نامەیەکی نووسیوە ئەو خۆی کاتی خۆی لە ئیسلاح تەلەبان بووە نامەیەکی نووسیوە نامەکەی بە بۆچوونی من نامەیەکی ڕادیکاڵە و ئەڵێ ئەمانە لە هەموو ئەمانەوە تێپەڕێوین تازەی تر ئەبێ ئێمە بەدوای چارەسەرێکی ترابین بۆ بارودۆخی ئێران بەڵامی تر خۆشتان نەزانن من لە کۆتایی هەر ئەوەندە بڵێم کە ئێمە سێ ڕۆژ لەمەوبەر نەمانەزانی کە لە ڕووسیە ممکنە شتێکی وا بقەومێ کە هەموو مەوجودیەتی وە بوونی پوتین بخاتە مەترسیەوە ئێستا ئەمڕۆ جۆرێکی ترە لەوانەیە لە ئێرانیش شتێ بقەومێ شتێک بێتە پێشەوە کە کتوپڕ ڕووداوی یەک لە دوای یەک بە دوای خۆی دابێنێ هەمیشەی ژوتومە ڕووداوی سیاسی ناتوانی پێشبینی بکەی و ناتوانی بزانی چۆن ئەڕواتە پێشەوە وەکو ئەوە نییە جەبهەیەکی هەوای سارد یا هەوای گەرم لە جێگەیەک هاتووە یا تۆفانێک هاتووە تۆ زانی بەرەوکی ئەڕوا لە مەسلەی سیاسی ئەوان نیە کاک ئەحمەد جان زۆر سوپاس بۆ بەشداریت لەو بەرنامەیەدا زۆر سوپاس بۆ ئەوەیش دەستان خۆش بێت زۆر زۆر ممنون بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەی دیالۆگ هەتا دیالۆگێکی تر ڕۆژ و شەوێکی خۆشتان بۆ باوەتە خوازن